بەربژێری سەرۆک ترامپ بۆ دادگای باڵا بەرگری لە ڕابردووی خۆی دەکات. نیگەرانی هەندێک لە لایەنەکانی سووریا لەمەڕ ڕێککەوتنی مۆسکۆ لەسەر ئیدلب. گرفتەکانی بەردەم پێکهێنانی حکوومەتی نوێی عێراق. سڵاوم کاتەوە، هەموو کاتێکتان شاد و بەختەوەر بێت. بەخێر بێنەوە بۆ بەرنامەی کورد کۆنێکشن. سڵاڤ و ڕێز و بەخێر هاتن بۆ کورد کۆنێکشن ژ دەنگێ ئەمریکا لە واشنتن. پرۆسەی پەسەندکردنا دەستنیشانکریێ سەرۆک دۆناڵد ترەمپ بۆ دادگەها بلند یا ئەمریکا برێت کاڤەنێ کەتیە تەنگاسیان پشتی خانمەکێ ئەو پشتی خەتابارکردناوی ب بێڕێزیێن سەکسی ژ ئالیێ خانمەکێ ڤە ئەو خەتەبارکردن بەری 30 ساڵان بوو. جڤاتا سیناتۆران بڕیاردا دا دەنگدان لسەر پەسەندکرنا وی بێ ڕاگرتن هەتا پشتی لێکۆلینان و شەهادەیا وێ خانمێ. برێت کاڤینا، ئەو دادوەرەیە ئەگەر هاتە پەسەندکردن، وێ دەستێ پارێزەران لە دادگەها بلندا ئەمریکا بۆ دەمێ دەهان ساڵان قایم بکەت. ئەز وێ ڕۆژێ دبینم، ئەوێ ئەز بێم، نە بچم. ئەوی بەرەڤانی ژە ڕابردوویا خۆ کرد، پشتی کریستین بلاسی فۆرد دە هەڤپەیڤینێکێ دا دگەل واشنتن پۆست، کاڤینا گونەهبار کرد کو لە ساڵێن 1980 دا لە دەمێ ئاهەنگێکێ دەستێ خۆ بۆ درێژ کرد و گوت ئەو ژە ژیانا خۆ دترستن، لێ کاڤینا بە تەمامی ئەڤ تاوانە ڕەد کرن و گوت قەت ئەڤ کارە نەبوویە. دڤێ بە جدی سەرەدەری دگەل ڤان گونەهبارکرنا بکەن. دیموکرات و هندەک کۆماری ژ کۆمیتا دادێ یا جڤاتا سیناتۆران داخوازا گیروکرنا دەنگدانێ ل سەر کاڤنا دکن. دکتۆر فۆرد هەژیە ئەم گوهێ خو بدەینێ و پرۆسا دەنگدانێ دێ بیتە بێڕێزیەکا مەزن بۆ ژنێن ئەمریکا و خاڵەکا هەردەمە د پیرۆزیا دادگەها بلندا. سیناتۆرەکی کۆماری دبێژتن کۆمیتا دادوەریێ دێ ڕوونشتنەکا گوهلێگرتنێ دەربارەی وان تاوانکرنان بەستت و گوت کاڤنا و فۆرد ئامادەنە ڤێ پرسێ لە بەردەم کۆمیتێ چارەسەر بکەن. دڤێ ئەڤ پرسە ب ڕەوایی و ب تەمامی بت و نابت بێتە دابەشکرن. ئەگەر ئەم ب ڕاستی دخوازین بگەهنە ڕاستیەکێ، دڤێ ڕوونشتن نەبتە چەک دژی ئەوێن زەڵاما گونەهبار دکن. لێ سەرۆک ترامپ پشتگرییا بەربژارێ خو دکەت. دادوەر کاڤنا یەک ژ باشترین کەسایە ئەوێن ئەس ناس دکم. و گرنگی ب گونەهبارکرنا وی نەدا بۆ پەسەندکرنا کاڤنا. ئەگەر هنەکێ پاش بکەڤە ژی ناڤە بۆ دەمەکی درێژ بە. لە هەمان دەمدا هندەک سیناتۆرێن کۆماری رخنە لە دەمێ گونەهبارکرنا کاڤنا دگرن کو پشتی دو مەهان بوو ژ بەربژارکرنا وی و پشتی بداوی هاتنا سێ ڕوژان بوو لە سەر گوهلێگرتنا کاڤنا لە ئاڤاهیا کۆنگرسی. نها پشتی 36 ساڵان لە سەر کردارەکێ و لە دەما ئامادەهیێ دا دێتە گونەهبارکرن و بە ئاواکی نەرێک و لە دواترین چرکەدا. سیناتۆرا دیموکرات دایان فاینستن لە دەستپێکێ ئەڤ پرسە ئینادە بەر بەحسان و ل هەفتیا بوری بەرگەه لە سەر تاوانکردنێ ڕادەستی ئێف بی ئای کربوون و ل دەما کاڤنا لە بەردەم کۆمیتا دادگەهێ ڕاوەستابوو لە هەفتیا بوری، فاینستاین ئەڤ پرسیارە ژێ نەکربوو. قۆناغێکی نوێ بۆ لێکۆڵینەوەکانی لێکۆڵەری تایبەت ڕۆبەرت مولەر دەست پێدەکات، ئەمەش پاش ئەوەی بەرپرسی پێشووی هەڵمەتەکانی سەرۆک ترامپ، پاوڵ مەنەفۆرت دان بە دوو تاوانیدا دەهێنێت. مەنەفۆرت دیسان ڕازی بوو لە سەر هەڤکاریێ دکە لێکۆڵینێ سەبارەت کاریگەری و پەیوەندیا مۆسکۆ ب کاربدەستێن کەمپێنا هەڵبژارتنێن سەرۆک ترامپ یا 2016. پاڵ مانافۆرت رێڤەبرێ کەمپەنیایا هەڵبژارتنێ یا ترامپ بوو و ئەو ناڤا هەموو ئاگاهداریێن ڤەشارتی، ڕاگەهاندن، تۆمار و کۆمبوونێن پشت دەریا بوو. ئەو بەشدارێ جڤینا 2016 بوو بوو ک د ناڤ کورێ ترامپ و پارێزەرێ ڕووسی دا. ئەو پارێزەرا ژ بۆ داینا بەلگەیێن دژی نامزەتا سەرۆکاتیێ یان دێمۆکراتان هیلاری کلینتن سۆز دابوو. نها پاڵ مانافۆرت ئەرێ کریە کو ئەوێ ژ بۆ لێکۆڵینا موللەر بێ هەبوونا پارێزەرەک هەڤکاریەک تەمامی بکە. وی تشتەک ڕاست کرد، ئەو بە ئاقل تەڤگەریا. کێن ستار د سالێن نۆدان دا رێڤەبەریا لێکۆڵینا وایتوۆدر یان سەرۆکێ بەرێ یێن بیل کلینتن کربوو. ئەو ئیحتیمالەک گەلەک مەزنە پۆل مانافۆرت بڕیا شێورمەند ڕاستەڕاست دیار کریە کو ئەو دکارە ئاگاهیێن گەلەک گرنگ بدە کو ژ بۆ ئەشکەرەکرنا تشتێن بۆب مولار و تیما وی وەرن تاوانبارکرن. Bi qebûlkirina peymana dadgehî ew ê Manafort tenê rastê du ji heşt sûcên fînansî were ku ev meha borî hatibû cezakirin û ew ê ji dadgehkirina duyemîn bifilite. Peyman dikare were betalkirin ger Manafort agahdarî veşêre an jî dereva bike. Ji bo Manafort rojek zehmet e, lê wî ji bo karên xwe berpirsiyariyetî qebûl kiribû. Trump ku piştî tawankirina wî Manafort wekî zilamek bêtirs minav kiribû, roja Yekşemê bi twîtek diyar kir ku tepeserkirina Mueller ya bêqanûnî berdewam dike ku sûcan bibînin. Tu carî çi plangerî li gel Rûsyayê çênebû. Daxuyaniyek Koşka Spî diyar dike ku sûcên Manafort ji berê kempenyaya 2016 bûye û Trump di nav de tune. Ma ew ê Mueller kanibe ji Manafort çi bigire? You only get a deal like this if you go up the chain. Hûn peymanek wisa kanîbûn bigirîn. Tenê eger hûn di derbarê armancên lêkolînan de agahdariyên gelek girîng peyda bikîn. Li zincîrê de li ser Paul Manafort heye ku ew rêveberê kampeyna Trump bû. Belkî herî dawiyê serok e. Her çi tişt were eşkerekirin, hinek di dawiya serdabek dirêj de ronahiyê dibînin. Ev alîkariyek gelek baş bû ji bo gelê Amerîka. Ez dizanim ku gel dabeş bûye, lê divê em rastiyê bibînin, bila rastiya me derkeve. Ez bawer im Mueller di rewşekê de ye ku alîkariya me bike, bila ev yek çêbibe. Lêkolîna şevdariya taybetî di gulana sala borî de dest pê kir û dibe ku çend mehên zêdetir berdewam bike. Xelk û hêzên rikaber li Idlibê guman heye li hember rêketina duh ya serokên Rûsya û Tirkiye ji bo damezrandina herêmeka bê çek di navbera wan û serbazên rejîma Sûrî de. Ev rojekê dibe rojekê piştî wê jî piştî wê rêketinê hêzên Sûrî bi şaştî li firokeka zêrevaniya Rûsî da Moskow xetaya wê xiste stoyê Îsraîlê. Rojekê piştî ragihandina Mosko ji bo damezrandina devereke bêçek li herêma Idlibê, Wezareta Berevaniya Rûsî dibêje, dijefirînên Sûriya firokeka zêrevaniya Rûsyayê xist li herêma Ladqiya li ser kenarên Deryaya Naverast. Peyvdarê Wezareta Berevaniya Rûsya, Îsraîl xetaba kir bi wê serhatiyê û dibêje hêzên Îsraîlê li wir êrîş dikir û di bersiva hêzên Sûrî de mûşek bi firoka Rûsî ket. Mosko dibêje, ew karek azirandin û dijminkarî bû û gefa toleyan dike. Di rûydanê de 15 kes hatin kuştin û xweşiya ragihandina Mosko nedomand dema duh Serok Vladimir Putin ragihandineke neçaverêkirî day û gotî ew digel Tirkiya dê herêmeke bêçek li Idlibê damezrînin bo rêgirtinê li şerekî Eger dest pê bike, renge encamên wê ziyaneke mezin be bi 30 milyon sivîlên wê herêmê. Me biryar da herêmeka bêçek di navbera hêzên rikeberiya û yên rejêmê de dabmezrînin û tevaya komelên radîkal wekû Cebhet el-Nusre ji wê derê derkevin. Ev rêkeftin hîviya Serokê Tirkiye Recep Tayyip Erdogan bû ku mebesta wî ya pêşîn parastina komelên rikaberên Sûrî bû, piraniya wan li Idlibê gihane hev. Hinek ji wan komelan hêşta ne piştrast in ji mebesta rêketinê û amadekariyên berevankirinê ji xwe dikin. نحن ثوار في ريف حماة الشمالي. Em serheldayên herêma Bakura Hemayê ne. Em amade ne bi anahiya Xwedê li pêş her hewleka hêzên dijminan rawestîn. Me berokên xwe amade kirine û tunêl û asteng danayne. وأنفاق. Di civîna duh ya Mosko de Putin û Erdogan nexşe danan ji bo damezrandina herêma bêşer bi kûriya 15 heta 20 kîlometran di nêvbera serhildayan û hêzên rejîma Esed de heta 15 çiriya pêşîn. Rêkeftin ji bo vegerandina desthilata hikûmeta Şamê li ser herêma Idlibê û her ev ve bûye cihê gumana xelkê şevêdî. Li bin niş bajarê herêma Idliba Bakur xelkê xwepêşandan kirin û dibêjin mebesta şoreşa wan rûxandina rejîma Esed bû û ev veya armanca wan ya dawî jî. Daxwaza gelê Sûrî ji destpêkê rûxandina rejîmê bû bi baweriya min ev biryar bombebarankirina sivîlan narawestîne û ne alternatîv e bo çareseriyê. Me yek bijare heye ew jî rûxandina rejîmê ye. Tirsa xelkê Idlibê ew e herêma wan jî bibe nimûneyeke weka Der'ayê ku hêzên hikûmetê dora wê girt veder kir û rikaberî bi şeran jê derê xist. نحن نشعر بغصة كبيرة بعد هذا القرار. Em ne gelek rehet in ji biryara damezrandina herêma bê çek. Çunku me qurbaniyên mezin dane û em dev ji daxwaza rûxandina rejîmê bernadin. Bêguman bê helwestiya civata navneteweyî em gihane vê qonaxê. Rengê bombebarankirin li ser me kêm be. Lê wan daxwazên xelkê bi vê biryarê guhurtin. Hêzên Sûrî bi piştevaniya Rûsya û Îranê dora Idlibê girtiye. Lê Amerîka, Netewên Yekgirtî û rêxistiyên mirovanî huşdariya karesateke mirovanî diden eger şerî dest pê kir. میدیاکانی ئێران ڕادەگەیەنن، بەهۆی پێکدادانی پاسێک و تانکەرێکی نەوت لە ناوەڕاستی ئێران بەلایەنی کەم 21 کەس کوژراون و دەیان کەسی تریش برینداربوون. پاسەکە لە تارانەوە بەرەو کرمان دەچوو کاتێک لە شەوی دووشەمە لە شاڕێیەکی نێوان شاری کاشان و ناتانزدا ئەو ڕووداوە ڕوویدا. بەهۆی پێکدادانەکەوە گڕێکی گەورە کەوتەوە و هەتا ئامادەکردنی ئەم هەواڵەش هۆکاری سەرەکی پێکدادانەکەن ڕانەگەیەنراوە. و کۆمەڵێن سیاسیێن دژبەر li Iraqê ji wan ew ên bi piştevaniya Amerîka û yên din bi piştevaniya Îranê piştî çar mehan ji hilbijartinên giştî milmilanê dikin di pêkînana grûpê mezin di parleman de bi mebesta pêkînana hikûmeta dahatî di civînên heta niha de ew serneketine. ئەگەر خۆپیشاندانەکانی شاری بەسرە تا ئێستا هیچ بەرەنجامێکی نەبووبێت، بەڵام نکوڵی ناکرێ لەوەی ڕێبەرانی عێراقی خستۆتە بەردەم پرسیارگەلێکی زۆرەوە بۆ پێکهێنانی حکومەتی نوێ. پێم وایە حکومەتی داهاتووی عێراق حکومەتێکی ئابووری و خزمەتگوزاریانە دەبێت و کار لەسەر ستراتیژییەتی سەقامگیری و ئاوەدانکردنەوە و باشترکردنی ڕەوشی ئابووری دەکات، لە هەمان کاتیشدا بە ئەندازەیەکی کەمتر سەنگی دەخاتە سەر دۆسێی ئاسایشی لە ناوچەکانی ڕۆژئاوای عێراقدا، بەڵام ئەم حکومەتە نوێیە لە دوو ساڵی داهاتوودا گەلێک پرۆژە و دەستکەوتی دەبێت. وەلێ پێناچێت ڕەوشی سیاسی و باری ئاسایشی لە عێراق یارمەتیدەر بن بۆ هەر هیچ نەبێت هێورکردنەوەی بارودۆخەکە. احنا اليوم نواجه تحدی. ئێمڕۆ ئێمە ڕووبەڕووی ئاستەنگێکین، بەشی هەرە زۆریشی سیاسییە. داواکانی خەڵکی بەسرە داوان بۆ خزمەتگوزاریەکان، داواکاری دروست و ڕەوان کە بۆ دابینکردنی خزمەتگوزاریەکان و دەرفەتی کار و ئاوەدانکردنەوەی بەسرە و هەموو ئێراقیشە. بەڕاستی بەسرە بنچینەی ئابووری ئێراقە و ئەمەش گرنگە. ئێمە ئەمڕۆ پێویستە لایەنی سیاسی لە لایەنی ئاسایشی و لە لایەنی خزمەتگوزاریەکان جیا بکەینەوە. مخابن ڕووداوەکان خێراییان تێکەوت لە یەکەم دانیشتنی پەرلەمانەوە بە مەبەستی ئاڵۆزکردنی ڕەوشە سیاسیەکە و ترسناکترین شتێکیش لەمەدا گۆڕێنیەتی بۆ قەیرانی لەشکەری و بەڕاستیش ئەمە جێی مەترسیەکی زۆرە. سەرەک وەزیری عێراق مەترسی لە سەرهەڵدانەوەیەکی تری تێرۆریزم هەیە لە وڵاتەکەیدا، هەرچەندە پێشتریش سەرکەوتنی بەسەر تێرۆریستانی دەوڵەتی ئیسلامیدا ڕاگەیاند. الارهاب ينتظر خلافات سياسية حادة. تێرۆریزم چاوەڕوانی ناکۆکی سیاسی توندە تا دەستی خۆی بوەشێنێت. تا ئێستا ئێمە کۆنترۆڵی ڕەوشە ئاسایشیەکەمان کردووە، هەروەهاش دەزگا هەواڵگریەکان توانیویانە ڕێگە بگرن لە دەستوەشاندنی تێرۆریستانی خۆیان حەشارداوە. هەر بۆیە داوا لە هەموو لایەنەکان دەکەم تا ناکۆکیە سیاسیەکانیان کۆنترۆڵ بکەن و ڕێگە نەدرێت ئەو ناکۆکیانە بکەونە شەقامەکانەوە. سەرۆکی نوێی پەرلەمانیش هاوڕایە و داوای لە بەردانەواندنی سیاسیانەی لایەنە ڕکابەرەکانی عێراق دەکات. پێویستە ئەنجومەنی نوێنەران و ئەندامانی ئەنجومەنی نوێنەران بە سەرۆکی ئەنجومەن و لایەنە سیاسیەکانیش بگەنە ڕێککەوتنێک و تێگەیشتنی سیاسی بۆ هەڵبژاردنی حکوومەتێکی بەهێز کە بتوانێت بەرەنگاری ئاستەنگەکان ببێتەوە. ئێمە لەبەردەم ئاستەنگێکی ترسناکداین بۆ قۆناغی داهاتوو، هەروەها گرفتی ئاسایشی. بەهۆی گەندەڵی و خراپی بەڕێوەبردن و فەرامۆشکردنی داواکانی خەڵکەوە، مەرجەعیەتی شیعەکانیش لە نەجەفەوە کەوتووەتە ئاگاهیدان. ولا یمکن. هەرگیز ناکرێت ئەم واقیعە کارەساتبارەی بەسرە بگۆڕدرێت ئەگەر بێتو حکومەتی داهاتوو لەسەر هەمان پێوانە و ڕێوشوێنی حکومەتەکانی پێشوو پێکبهێندرێت. لێرەشەوە فشارەکان بەو ئاراستەیەدا دەبن کە حکومەتی نوێی عێراق دەبێت جیاواز بێت لەوانی پێش خۆی. هێشتا نازانرێت ئەم جۆرە لێدوانانەی سیاسییەکان و ڕێبەرانی ئایینی چەندێک کاریگەرییان دەبێ بەسەر هێورکردنەوەی توڕەیی و ناڕەزایی خەڵک. احنا صاحبین مبدأ وقیم. ئێمە خاوەنی پرەنسیپ و بەهای خۆمانین، بەسرە تینووە، برسییە، ڕەش و ڕووتە و زۆر ناخۆشە. خاوەنی هیچ شتێک نین لەم شارەدا. هیچ شتێک نییە وەهام لێ بکات خۆپیشاندان نەکەم. خۆپیشاندان ئەرکی هەموو مرۆڤێکی شەریفە تا بیکات. بۆ زۆرێک لە چاودێر ململانێکانی ئەمریکا و ئێران لە عێراقدا تەگەرەیەکی گەورە دەبێ لە بەردەم ئەرکەکانی حکومەتی نوێدا، لە کاتێکدا ڕوانینەکانیش بەو ئاڕاستەیەدان پەرلەمانی عێراقیش لەوانە نییە بتوانێ شتێکی ئەوتۆ بکا بەتایبەتیش کاتێک باس دێتە سەر هەڵبژاردنی ڕەوا و ئازادی ئەندامەکانی. وەک بەر لە هەڵبژاردنەکانی وڵاتی سوید باس دەکرا نزیکەی 40 کەسی بە ڕەچەڵەک کورد خۆیان کاندید کردووە پاش ڕاگەیاندنی ئەنجامەکانیش شەش کەسی بە ڕەچەڵەک کورد دەبنە ئەندامی پەرلەمانی سوید و هەروەها شەش ئەندامی یەدەکیش هەن کە بە ڕەچەڵەک کوردن. جەبار ئەمین ئەندامی پەرلەمانی سوید ڕاستەوخۆ لە ڕێی سکایپەوە لەگەڵ کوردکۆنێکشنە. کاک جەبار سوپاس بۆ ئامادەبوونت. شەش ئەندام و شەش ئەندامی یەدەکیش کە بە ڕەچەڵک کوردن لە پەرلەمانی سویدن، ئەمە چۆن هەڵدەسەنگێنیت؟ دیارە پێش هەموو شتێ ئەوە مایەی خۆشحاڵییە کە گەنجانی کورد، کوڕ و کچانی کورد ئێستا توانیویانە بگەنە لووتکەی دەسەڵات لە وڵاتێکی ئەوروپییا، لە وڵاتێکی دیموکراسییا بە ماندووبوونی خۆیان، بە تواناکانی خۆیان. ئەوە مایەی خۆشحاڵی و ئەمە یەکەم جارە کە هێندە کورد بتوانێ ئەندامی پەرلەمان بێ لە پەرلەمانێکی ئەوروپیدا، لە وڵاتێکی ئەوروپیدا. من پێم وایە چەند گرنگییەکی هەیە. یەکێک لەوانە دەکرێ ئەو بەڕێزانە ببنە مایەی داکۆکی لە پرسی کورد بە گشتی لە باشووریەوە بۆ باکوور، لە ڕۆژهەڵاتیەوە بۆ ڕۆژاوا. لە لایەکی ترەوە دەکرێ ئەم بەڕێزانە ببنە کارتێکی فشار بۆ سەر ڕژێمەکانی ئێران و عێراق و سووریا و تورکیا کاتێک ئەو ڕژێمانە خەڵکی دەچەوسێننەوە یاخود هێرش دەکەنە سەر خەڵکی سڤیلی کوردستان لە هەچ پارچەیە بێ. بەڵێ باشە کاک جەبار وەکو وەکو ئەزانم بەلایەنی کەم ئەم بەڕێزانە با بڵێین لە سێ بەلایەنی کەم لە سێ پارتی سیاسی جیاوازدان ئایا بە کارکردنیان لە نێو ئەو پارتە سیاسیە جیاوازانە ئەگەر هیچ دۆسێیەک هەبێ با بڵێین لە بەرژەوەندی کوردا بێ یاخود لە بەرژەوەندی با بڵێین کوردانی سویدیش بێ ئەمان ئەتوانن یەک دەنگ بن لە ناو پەرلەماندا؟ هیچ گومانی تیا نیە، من پێم وایە دەکرێ، هەڵبەتە هەچ کەس و لەو بەڕێزانە نوێنەری پارتێکی سیاسی خۆیەتی، پرسەکان زۆربەی پرسی ڕۆژە لێرە، پرسی قوتابخانەیە، پرسی هەلی کارە، پرسی ڕێگاوبانە، پرسی تەندروستیە، لەسەر ئەوانە زۆربەی ئەو پەرلەمانتارانە بۆچوونی جیاوازیان هەیە، لەبەرئەوەی هەر یەکێکیان نوێنەری حزبێکە، بەڵام من پێم وایە لەسەر پرسی کورد ئەزموونی هەشت ساڵی پێشووش کە من ئەندام بووم لە پەرلەمان و لەگەڵ هاوڕێیانم لەوێ بووم، دەمبینی لە زۆر پرسا ئێمە کۆک بووین، بۆ نموونە لە پرسی ئەنفال، لە پرسی دەرکردنی بەیان دژی ڕژێمی ئێران و ڕژێمی سووریا و ڕژێمی تورکیا کاتی دەستدرێژیان کردووە بۆ خەڵکی سڤیلی کورد، واتە شت هەیە ئەم بەڕێزانە ببەستێتەوە بەیەکەوە هەرچەندە هەر یەکێکیان نوێنەری پارتێکی سیاسی جیاوازە. بەڵێ کاک جەبار وەکو وەکو بینیمان بە تایبەتی لەم دواییانە لە پاش دروستبوونی داعش وانە لە ئەوروپا زیاتر پارتە ڕاستڕەوەکان زۆر با بڵێین پشتیوانیان زۆر زیاتر دەستکەوت باشە ئەمە یەکەم با بڵێین یەکەم جارە دەستکەوتێکی بەو جۆرە بۆ کوردانی سوید کە شەش ئەندامی پەرلەمانیان هەیە لەگەڵ ئەوەشا شەش ئەندامی یەدەکیش ئەمە هۆکارەکەی چی بوو؟ من پێم وایە هۆکارەکەی ئەوەیە چالاکبوونی ڕەوەندی کوردی لە سوید، ڕەوەندی کوردی زۆر دەبینین جیاوازترە لە زۆر وڵاتی تر، لێرە خەڵکێکی لێیە کە زۆر چالاکە لە ناو پارتە سیاسیەکانا لە ڕاستیەوە بۆ چەپ، جگە لەوە سیستەمێکی هەڵبژاردن هەیە، کە ئاسانترە لێرە گەیشتن بەر پەرلەمان وەکو لە لە وڵاتانی تر سیستەمێکی با بڵێن هەڵبژاردنی ئاسانتر ئەمە واکە خەڵک بە شێوەیەکی ئاسانتر وەکو لە هەندێ وڵات بۆ نمونە وەکو لە ئەمریکاوە یاخود وەکو لە ئینگلستان یاخود لە فەرەنسا ئێرە سیستەمەکەی جیاوازترە بەڵام ڕەوەندێکیش هەیە کە ڕەوەندێکی چالاکە. بەڵێ باشە بۆ پشت بەستن بە دەنگدەران ئایا ئەم کوردانە پشتیان بە دەنگدەری کورد بەستبوو یاخود دەنگدەری سویدیش؟ هەموو ئەو پەرلەمان کاندیدانەی کە لەناو پەرلەمانا بوون و لەناو ببوون لەناو لیستەکانا بوون و ئێستا هاتوونەتە ناو پەرلەمانە هەمووی بە ڕیزبەندی خۆی هاتووەتە ناوە هیچ کەسێک بێ ڕیزبەند ناتوێتەوە واتە هەمووی ئەوە بووە کە پارتەکەی خۆی، حزبە سیاسیەکەی خۆی لە جێگایەک دایناوە کە دەتوانین بڵێی جێی مسۆگەر بووە و دەرچووە، بێجگە لە ئامینە خان کە جێگایەکی خراپتری هەبوو لە هاوڕێکانی تر، لە بەڕێزەکانی تر، بەڵام ئەویش بە مایەی خۆشحاڵیەوە هاتە ناو پەرلەمانەوە. بەڵام ئەمە مانای ئەوە نییە کە دەنگی خەڵکی کورد گرنگ نییە، بەڵێ زۆر گرنگە، بەڵام دەمەوێ ئەوە بڵێم کە ئەو بەڕێزانە خۆیان توانیویانە جگە لەوەی کە پشتگیری. دەنگەری کورد بەدەست بێنن، لەناو حزبەکانی خۆشیانا جێگەی باشیان هەبووە. بەڵێ جەبار ئەمین ئەندامی پەرلەمانی سوید زۆر سوپاست دەکەم بۆ ئەم دەرفەتە. سپاس بۆ خۆتان. هەوڵەکان بۆ زیادکردنی بەرهەمی نەوت و بیری نەوت لە ناوچەی گەرمیان بەردەوامە. دڵشاد ئەنوەر بڤان پەیاماندا پێداچوونی دیکە. تا دێت بەرهەمێنانی نەوت لە ناوچەی گەرمیان زیاد دەکات، لە چوار بیرە نەوتی ئەم ناوچەیە ڕۆژانە 32,000 بەرمیل نەوت هەناردەی دەرەوە دەکرێت و کۆمپانیا نەوتیەکان سەرقاڵی لێدانی چەند بیرە نەوتێکی تریشن. لە دوو بیرە نەوتی حەسیرەی سەر بە ناحیەی سەرقڵا ڕۆژانە 25,000 بەرمیل و لە دوو بیری تری ناوچەی چیاسورغیش ڕۆژانە نزیکەی 7000 بەرمیل نەوت دەردەهێنرێت. ئێستا لە سنووری سەرقڵا، سەرقڵا یەک لەگەڵ سەرقڵا دوو بەرهەمێنانی نەوتی هەیە، ڕۆژانە 120 تەنکەر بە موعەدەلی هەناردە ئەکرێ و گوێزرێتەوە بۆ بۆری نەوتی خۆرمەڵە، لەوێشەوە ئەنێرێ بۆ تورکیا. ئێستاش گازپرۆم خەریکی ئیشکردنە لە کۆمپانیا خەریکی ئیشکردنە لە سەرقڵاسێ کە گوندی کەواچەرمووە نزیکەی 1000 مەترێ قوڵ کراوە ئەگەری هەیە ئەوێش نەوتی تیابێ ئەگەر بێت و وەکو سەرقڵادوو نەوتی تیابێ ئەگەری ئەوەیە یا ببێتە دوو بەرامبەر یاخود بۆ نمونە لە 120 تەنکەرە ببێتە 200 تەنکەر نەوت ڕۆژانە. ئێستەش کە ئەوەی بە بەرمیل نزیکەی 25 هەزار بەرمیل نەوت دەرەهێنرێ لەم سنوورە. جگە لە بیرە نەوتیەکانی چیاسورغ و سەرقەڵا لە ناوچەی کوردەمیرەکانی گەرمیانیش چوار بیری نەوت لێدراون، لە ساڵی 2009 یەکەم بیری نەوت لە کوردەمیر لێدراوە لەلایەن کۆمپانیای تالیزیسمانەوە، بەڵام گرفتی ئەم بیرە لەوەدا بووە غازی زۆر تێدا بووە. لە ساڵی 2011 ش بیری ژمارە دوو لە کوردەمیر لێدراوە و ڕۆژانە 3000 بەرمیل نەوتی لێ دەرهێنراوە، بەڵام دواتر بەرهەمێنانی نەوت لەم بیرە ڕاگیراوە. هەروەها لە ساڵی 2012 بیری ژمارە سێ لە کوردەمیر لێدراوە، گرفتی ئەم بیرەش ئەوە بووە نەوتەکەی لەگەڵ ئاودا تێکەڵ بووە. ڕۆژنامەنووسێکیش ئاماژە بە لێدانی چەند بیرە نەوتێکی تر دەکات. لە سنووری گەرمیان ئەو پێنج بلۆکە نەوتیە تا ئێستا نزیکەی شەش بۆ حەوت کۆمپانیا نەوتی ئیشیان کردووە، هەنێکیان بچووکن و هەنێکیان گەورەن وەکو گازپرۆمی ڕووسی کە پێڵێ پێوترێن mother company و ئێمە لە پێنج بلۆکی نەوتی پانزە بیرمان هەیە زیاتریش لەو پانزە بیرە تەنها چوار بیریان تا ئێستا بەرهەمەدا کە دوانیان لێرەیە لە کەمپی حەسیرەیە سەرقەڵایەک و دووە ڕۆژانە 25,000 بەرمیل نەوت دەدەن و دوانیشمانەی لە چیاسورخ کە لە ماوەی سێ بۆ چوار مانگی ڕابردووە دەستیان کردووە بە بەرهەمێنان ڕەنگە ئیسا بەرهەمیان گەشتۆتە حەوت بۆ 10,000 بەرمیل نەوت و ئەو بیرانەی تر کە داخراون تا ئیسا هۆکارەکەی ڕوون نییە ئەگەر ئیشی تیا بکرێت ڕەنگە دەستێکی کاری زۆر بخاتە ئیشەوە و ئەگەر بەم شێوەیە کۆمپانیاکان بە تایبەت بە شێوەی گازپرۆمی ڕووسی بەردەوام بن ڕەنگە لە ئایندە گەرمیان بتوانێت بەرهەمێکی زۆر زۆری هەبێ و کۆمەڵێکی زۆر بیری نەوتی لێ بدرێت و ببێتە ناوچەیەکی بەرهەمێنانی نەوت. لە کاتێکدا کۆمپانیای گازپرۆمی ڕووسی سەرقاڵی دەرهێنانی نەوتە لە کێڵگەی نەوتی حەسیرە، هەروەها کۆمپانیاکانی تر ئامادەکاری بۆ هەڵکەندنی چەند بیرە نەوتێکی تر دەکەن، بەڵام گرفتی گەرمیان لەوەدایە نەوتەکەی زۆر لە ڕۆخی زەویدایە. نەوت دەرهێنان لەم سنوورە بە حوکمی ئەوەی زیاتر قووڵ ئەکرێ، یانی نزیکەی جار هەیە 4000 تا 4500 مەتر، ئەوەی کە بە پێی زانیاری ئێمە و پێیان وتووین ئەمجا ئەگەیەتە نەوت، ئەمەش لەوەیە مەسروفی زۆرتر بێ بۆ کۆمپانیاکان و بۆ حکومەتی هەرێمیش. بەرهەمێنانی نەوت لە ناوچەی گەرمیان بەم شێوە بەربڵاوییە دەگەڕێتەوە بۆ دوای ساڵی 2003 کاتێک کۆمپانیا بیانییەکان بۆ وەبەرهێنانکردن لە بواری نەوتدا ڕوویان لە هەرێم کرد و گرێبەستیان لەگەڵ حکوومەتی هەرێمدا ئەنجامدا. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، گەرمیان. دانیار عوسمان دانیشتوویەکی شاری سلێمانییە. دانیار گیتارژەنە، چایچییە و وەرگێڕیشە. هەرچەندە وا دیارە ئەنجاندامی ئەم سێ کارە پێکەوە ئاستەنگ نییە، بەڵام لە کارەکانیدا سەرکەوتووشە. ئاڵۆزی و ئاستەنگی ژیانێ دانیار فێری ڕێکن سەرکەتنێ کریە دخورتانیەدا. پەنجە ماندووەکانی دانیار لەسەر تاڵەکانی گیتار خەریکی ژەنینی میوزیکن. دانیار ڕۆژانە خەریکی ژەنینی گیتار ئەبێت و دڵی خۆی داوەتێ، بەڵام ئەمە تەنها شتێک نییە ئەم کوڕە گەنجە ڕۆژانەی پێوە بەڕێ بکات. بە عەشقەوە خەریکی گیتارە بووم ماندوو بووم لەگەڵی لەبەرئەوەیە کە هەستەکەم یانی مۆسیقا دەتوانێ. دامان بڕێ لەو جیهانە ناخۆشە و بەشێک لە ڕۆحمان بە بەشێک لە چێژی هونەری پڕ بکاتەوە یانی. لەگەڵ ئاوابوونی خۆر، دانیار ڕوو ئەکاتە شەقامێکی سەرەکی شارەکە و تا درەنگانێکی شەو وەکو چایچی دەست بەکار ئەبێت. ئەمە جگە لەوەی خەریکی کاری وەرگێڕان ئەبێت و تاکو ئێستا دوو کتێبی چاپکراوی هەیە. من پێم وایە هەر یەک لەو سێ کارەی کە دەیکەم ینی هەر یەکەیان پەیوەندیان بە یەکەوە هەیە ینی من لێرە دەتوانم خەریکی پیشەیەک بم لەگەڵیشە کۆمەڵێک کەسی ترە ناسید و دڵیان ڕادەگری لەگەڵ ئەوەشە مادەیەک پاشخانێکی ئابووری بۆ خۆت دادەنی لێەوە دەتوانی مۆسیقاش بخوێنی دەتوانی بخوێنیتەوە بنووسیت. ئەنجامدانی سێ ئەرکی جیاوازی وەک ژەنینی گیتار و چایچێتی و وەرگێڕانی کتێب بەیەکەوە گەلێک زەحمەتە. بەڵام دانیار توانیویەتی لە هەر سێیاندا سەرکەوتوو ببێت. نووسین و خوێندنەوە یانی شتانێکن ئیختیارین بۆ من، من ئەگەر ئیشیش نەکەم هەر لە ناو منا هەن و بە دوایانا دەچم یانی بە پێی توانا، بەڵام مۆسیقاش بە هەمان شێوە. بەڵام کاتێک کە پیشەیەک دێت یانی وەختێکت لێ دەبا تۆ دەبێت لە دوای پیشەکە خەریک بی بەوانەی کە لە ناختە و کاتیان بۆ تەرخانکەی و جۆرێک لە ڕێکخستنیان بیتە. قورسی ژیان و ئەو ئاستەنگانەی ڕووبەڕووی دانیار بووەتەوە، ئەوی کردووە بە کەسێک کە خاوەنی بیرکردنەوەیەکی قووڵ بێ. پێم وایە ژیان لە ناو ئینسان خۆیایەتی. یانی ئەوەی لە دەرەوە دەیبینین و دەگوزەرێ ئەوە گوزەرانە و لە ڕاستیا هیچ پەیوەندیی بە ئەو ژیانەوە نییە کە لە ناو هەر یەک لە ئێمەیا هەیە. دوای نیوەی شەو و وەختێک لە کارەکەی تەواو ئەبێت، دانیار ڕوو ئەکاتە ئەو شوێنەی تێیدا ئەمێنێتەوە و کۆتایی ئەو ڕۆژە بە خوێندنەوە و وەرگێڕان و نووسینەوە بەسەر ئەبات. ڕێباز مەجید، دەنگی ئەمەریکا، سلێمانی. و باڕۆڤا فلۆرەنسیا کو لە دەڤەرێن باشوورا ڕۆژهەڵاتا ئەمەریکا دای گەهشت دەڤەرێن باکوورا ڕۆژهەڵات دگەل بارانێن بوش. کاربەدەست هوشداریا لەهی و ئافڕابوونا ددەن پشتی بارانێن بوش بوینە ئەگەرا لەهیان لە نۆرث کارۆلاینا لە ور دە چەند ڕۆژاندا 90 سانتیمترێن بارانێ بارینە بە کێمی 32 کەس هەتا نها دە باڕۆڤێ دە مرنە. پڕانیا وان لە نۆرث کارۆلاینا بوون. ئاژانسێن کەش و هەوا باوەر دکن کو هێشتا خەتەرا لەهیان لە ئوستانێن ڤەرجینیا، ڤەرمەنت و نیو هەمشەر ژی هەر مانە. دەخیل بە ئاستەم ڕزگارمان بوو لەو گەردەلوول و باهۆزە. بارانە بێ سبێتە دی. بەڵام بارانەکەمان هەر بینی. بەهەرحال باوەڕ دکەم ئەو باڕۆڤە دبدوماهیەتن هەرچەندە دی باران بەردەوام بن هەتا چەند ڕۆژی دی. لێ سەلامەت بوو دەڤەرامە مخابن زیان گەهاندە نۆرث کارۆلاینا. بەڵێ لێرەشدا دێینە کۆتایی بەرنامەی ئەمڕۆمان تا کاتێکی تر هەر شاد و بەختەوەر بن. خودا حافز.